پیشەی مامۆستا بوو، بەڵام وازی لە ئیشەکەی خۆی هێنا، بەوە ناسراوە کە هیچ کارێک ئەنجام نادا و پارە بەدەست دەهێنێت، هەمووان ئارەزوو دەکەن کە هاوشێوەی ئەو ژیان بکەن. مۆڕی مۆتۆ، ئەو لاوەی هیچ کارێک ناکات. لە تۆڕە کۆمەڵایەتییەکان ڤیدیۆی لاوێک بڵاو بوویەوە لەژێر ناونیشانی، ئەو لاوەی هیچ کارێک ناکات و پارەیەکی باش بەدەست دەهێنێت. بەڵام ئایا چیرۆکەکە بەو شێوەیەیە؟ ئەگەر هیچ کارێک ناکات چۆن دەتوانێت پارە بەدەست بهێنێت؟ ئەو لاوە ناوی مۆڕی مۆتۆیە، هەروەک هەموو لاوێکی ئاسایی لە سەرەتای ژیانیدا خاوەنی کارێک بووە، وەک مامۆستا کاری کردووە، بەڵام دواتر هەست بەوە دەکات کە ئەو هیچ ئارەزووی مامۆستایەتی ناکات، چونکە دەبێت بەردەوام لەگەڵ قوتابییەکانیدا قسە بکات، بۆیە واز لە کارەکەی دەهێنێت، هەوڵ دەدات چەند کارێکی تر بکات، وەک نووسین و دروستکردنی ڤیدیۆ، تەنانەت کارێکی تایبەت بە خۆشی دادەمەزرێنێت، بەڵام لە هەموو ئەو شتانەی کە هەوڵیدا بیانکات تووشی شکست دەبێتەوە، تا لە ڕۆژێکدا بیرۆکەیەکی زۆر شێتانەی بۆ دێت، ئەویش ئەوەیە کە چی دەبێت گەر پارە پەیدا بکات بەبێ ئەوەی هیچ کارێک بکات، بۆ ئەوەش لە ئینتەرنێت بڵاوی دەکاتەوە، ئاماژە بەوە دەدات کە ئەو ئامادەیە لەگەڵ کەسەکان بێت کە پێویستیان بەوەیە کە کاتەکانیان لەگەڵ کەسێکدا بەسەر بەرن بەبێ ئەوەی بیر لە هیچ بکاتەوە، تەنیا ئەوەی لەسەریانە پارەی گەشتەکە و نان و خواردنەکەی بۆ بدەن، ئەویش ئامادەیە کاتەکانیان لەگەڵ بەسەر بەرێت. دوای ماوەیەک تووشی شۆک دەبێت کاتێک دەبینێت چەندین کەس داوای لێ دەکەن کە بە کرێی بگرن. بەرە بەرە ناوبانگێکی باش بەدەست دەهێنێت. خەڵکەکان ئامادەن پارەی ژەمە خواردنە گرانبەهاکانی بۆ بدەن بۆ ئەوەی بە تەنیا نان نەخۆن. تەنانەت پارەی بلیتی سەردانکردنی دیزنیلاندی بۆ دەدەن لە پێناو ئەوەی بە تەنیا نەچن بۆ ئەوێ. بەو شێوەیە ئەم لاوە ناوبانگێکی باشی بەدەست هێناوە، گەیشتووەتە ئەو ئاستەی کە لە ڕۆژێکدا چوار کەس ببینێت. بەڵام هەموو کاتێکیش ئەو داواکارییانەی کە لە مۆریمۆتۆ دەکرێن هێندە ئاسان نین. لە یەکێک لە جارەکاندا کە بە کرێ گیرا، تەنها بۆ ئەوە بوو کە شایەتی بۆ دوو هاوسەر بدات کە لە یەکتری جیا ببنەوە. جارێکی تریش بە کرێ گیرا بۆ ئەوەی چاودێری کەسێک بکات کە نەشتەرگەری بۆ دەکرا. زۆر کەس پێیان وایە کە مۆریمۆتۆ لە کارەکەیدا هیچ شتێکی وەها ناکات. بەڵام شایەنی باسە ئەو کەسانەی کە دەیانەوێت ئەو لاوە بەکرێ بگرن ئەوانەن کە بێکەس و خێزانن و هاوڕێیان نییە، پێویستیان بە کەسێکە کە لە ڕۆژە سەختەکانیاندا لەگەڵیاندا بێت. بۆیە مۆریمۆتۆ بووەتە ئەو کەسە بۆ تەواوی جیهان. واتە ئێستا مۆریمۆتۆ هاوڕێی کەسە بێکەسەکانە.